بلا برزان سبارد با بودجه عراق پشکی هرم تیایدا و بابتی فروشی نوتی عراق دیاری کراو تیایدا و بتایبتی 400 هزار برمیل نوتی روزانه بو هرم لگل اوی کل استاد هرم گرفتی هنرده کدنی نوتی ها گفتو گوکان لما وکان رابردو لنیوان ترکیا وزارتی وزی ترکیا وزارتی نوتی عراقی بردوابو مسرور برزانی چو ترکیا من گفتو گو دکم سبارد با ام دوسیه دکتور گووند شیروانی شارزای بواری نود لولیر و لگل ما دکتور بخیر بین بابا دست پیب کین دوسی هنرده کدنوی نوتی هرم با دست پیب نکاته و سلاو رایزم با کنالی نارتی و بینرانی عزیز تنها اضافه یک لسر اوی که باستان کرده و لروجی واجو کردنوی ریکوت نامی دو حکومت لشواری نیسان و استوی هنر دکن نوت لسر استی وزارتی لسر استوی وزارتی نوت عراق کمپانی سومو بوی هر دو اکوت نک به حکومت عراقی لبراستو خول لان ترکیه چار سری بکاتن و وقت دید بین من لمیدیا کند روژی نوزده ششی او مانگا یکم کوبنو انزام درا میوان لانی ترکی و لانی حکومت عراقی با اما دبونی نوێنەرانی حکومەتی هەرێم وزارەتی سامرە سروشتیەکان بەڵام لە ئەنجامدا نەگەیشتنا ڕێککەوتنەک بۆیە تا ئێستا پتر لە هەشتا ڕۆژە نەوتی عێراقە توان بڵێم نەك نەوتی هەرێمیش ڕاوەستایە بە هەموو زیانەکانەوە بۆ مولایەکان ئابووری عێراق و هەرێمی کوردستان وەرەوە لایانی تورکیش زەربەندە لەو ڕاگرتنە باش تۆ دەزانی کە وەزارەتی وزەی تورکیا اتنا عراق لە بەغدا گفتوگویان لەگەڵ وەزارەتی نەوت کرد بەڵام نەگەشوونەتە ئەنجام پێت وایە کە تورکیا چ داواکاریەکی هەبووە پرسیارم دەبێت لەسەرەوەی عراق بەتەمای چیە عراق خواستی چۆن بووە بەڵام تورکیا چ داواکاریەکی هەبووە بۆی کاناردەی نەوت دەست پێ بکاتەوە بە فەرمی داواکاریەکانی تورکیا لەم چاوپێککەوتنە کەس ئاماژەی پێ نەکرا بەڵام چەندین کەس بەرپرس لە وزارەتی نەوتی عێراق و لە لجنەی نەوت و گاز باسی چەند خاڵەشیان کرد هەندێکیان باسی وایان کرد تورکیا بەنیاز بوو لەو کۆبوونەوە داوای لابردنی ئەو سزای دارایی کە سەپێنرا لایەنی دادگای پاریس بەبڕی 1.4 ملیارد دۆلار وەرەوە داوای کرێی ئەو بۆری نەوتەکەی کرد بۆ ئەم دوو مانگ یاخود سێ مانگی رابردوو وەرەوها باسی گرێبەستەکانی کرد ڕەنگە ئەو بەتەمابی بە گرێبەستەکان بە پێی گرێبەستەکانی تازە کار بکەن نەک بە گرێبەستەکانی کە واژووکرا لە ساڵی هەفتایەکان کە پێ دەڵێن ڕێککەوتنامەی بۆری تورکی عێراق ئەوە ڕاستە کە داوای کردووە بۆ گرێبەستەی هەرێم کە کردوێتی بە هەمان گرێبەست مامەڵە بکاتەوە لەگەڵ دەستپێکردنەوەی هەناردەینەوە بەتەکییت ئەو لە پێی ئەو هەبەرانەی کە هاتەوە باز دەکرا لە پێباشەکە قازانزەکەی زیاترە و نایە بگەرێتەوە بۆ ئەو ڕێککەوتنامە کەونانەی کە هەفتایەکان لەگەل حکومەتی عێراقی هەبووە باش لە پاش هاتنی وەزارەتی با بڵێن وزەی تورکی بۆ عێراق زۆر شت باس کراوەکو جەنابی شت باست کرد بەڵام مەسەلەن هەندێک لەو بابەتانەت پاڕادەیەک نوێ بوونەوەی کە حکومەتی تورکی سوودمەند بووە لە هەناردەی نەوت یاخود داوای کردووە بە هەمان شێوەی پێشوو بە بڕێکی کەمتر لە نرخی بازار نەوت بدرێت تورکیا باز لە 120 هزار بەرمیل نەوت باز لە 70 هزار بەرمیل نەوت ئەمانە کرا پێت وایە کە ینی بەو ڕێژەیە سوودمەند بوون لە هەناردەکردنی نەوت کە نەوتیان بە نرخێکی جیاواز پێفرۆشرا بێ لە سەردەمەکانی پێشوو ینی لەو کاتی کە ئەقدی لەگەڵ هەرێمی کوردستانە بۆ تورکیا هەموو کاتێ تورکیا سوودمەند بوو چونکە ئەو خزمەت گوزاریانەی کە پێشکەش دەکا بەرگێ ئەو بۆری نەفتە لانی تەکنیکی لانی پاراستنی لانی هەڵگرتن لە خەزانەکانی بەندەری جیهان وەرەوە بارکردنی ئەم نەوتە لە بۆ کەشتیەکان ئەمە هەموو سێرڤسە هەموو خزمەت گوزاریە هەموو بڕی پارەیەکی پێ وەردەگیرێ بەڵام وەک باز دەکرێت کە بەشێک لە نەوتەکەش دەکرم بە سێرێکی کەمتریش ئەمەش زۆر اعتیادیە عێراق هەر بەخۆشیەوە بەرەکی نەوت دەفرۆشتەوە وڵاتی ئوردن بە 12 دۆلار کەمتر لە نرخی جیهانی وەک هاندانێکە بۆ وڵاتی ئوردن کە ساڵانش زۆر پشتگیری سیاسی و ئەمنی بۆ حکومەتی عێراق کردووە
باشا بلام او اگر عراق شته کیوا برام بر به اردن وک دو ولات عربی جوازن بلام میک بو ترکیه کراوه تو د زانی که مشته کی آسان نیه یعنی آسایی نیه او ترکیه می نه پاراستو ونیه اگر واو یعنی بکین او که گرنگ بنا بنسبت ترکیه دو سه خالی سرچیه وک باس مکرد او باش. او غرامته که سپندراو لند دادگاه فدرالی یک و نیو میلیارد دلار وروها داوایش که هی داوایش یاسایی که چارستا چارستا یکلان کراوتو لهمان محکمه سبارت به نوتی هنار دکراون ل 2018 تا امرو و بلام اوی که رونا ام کشانی که باس کرلانی بفرمی باسی چند کشی تکنیکی بوله بر ابوریه بای راجی راوه بلام ما دیاره لم تنگیشنی نیوان هر دولان لان چی سیاسی هیا که برونی باس نکرتن باش پیتوه که عراق چه تجرباری ام بابتانی که ترکیه باسی کردو چون که زوشتی تیج للانی عراقی ها باس کرا پیم خوش بو که ایو کشور زایی که بوار نوت لگل مانن ام بارون بکیتو عراق راضیه بی بمرجانه یعن بم داخوازی یعنی ترکیه عراق و هرمی کردستانیش است برانبر ترکیه لپیگه ایچ بهیزن به طیبت اما اگر حسابی کن او 400 هزار برمیلا اگر عراق بیتو بابن بی با بریارکانی اوپیک پلاس بوینی نفته چی زور هنرده بکا چون که تنانت لبندرکانی بسرا بشه چی زور او التزاماتا که بریتی ل 3.2 میلیون برمیل توان لیوی هنرده بکاتن بلان بو آینده زور گرنگا ام رگای بو هنردک نوت بردوام بیتن چون که اگر لعنده عراق وستی ام برمینانه بگین تا 4 میلیون برمیل تاکه رگا بایران بریتی ام باری نوتی ترچیه بلام احتمال استا زور پیپک بی لزیاده کرد نوت چون که او مجبوره التزام که با التزاماتی اوپیک پلاس رنگ استا زور زیانه کنه بیتن بلام لعنده زور ضروریه بیر ل معنوی ام رگای بمینیتو باشه پیترو اک عراق پناه با کم ده بعد چون که چند پیشنی از یک باز کرده فروشنوی نو تیهره یعن پالاوزنی لی نو خو بکرنانی با نو خو یعن بیرکردنو لوی که لرگی بس رو یعن بابتی باری اردون باز کرده که لماوی روشانی را بردو یعن ده چه تو سر هنرده کردنوی نو در رگی توی که پیترو اک یعنی لکم اگر یعنی ورزی که خوی به پی برگی برگیش لیاسای بودجا هر دو رگاه که والاوه اگر رگاه درا 400 هزاره کنرده بکنه او باشتره چو که جرخانش تواوه باریکان تواوه وزگکانی پمپ همو تواوه بلام اگر رگاه ندرا لهمان یاسای بودجا دله او 400 هزاره تسلیمی وزارت نوت کره و با بکرهنان نخوات هنرده کنی بکرهتن با پالاوگکان بلام تا استا ام جرخانه نیه و تا ام بوریانه نیه با آمدهی ام چلگنوتیانه ببستره تو با پالاوگه کن تنانت با همو برا نوتکه شد که نوتکه 400 هزار برمیله اگر بیر کنه و هنرده بکره با پالاوگه کنی نو هرم رنگ تا بری 200 هزار برمیل دکره یکلا بکره تو بلام 200 هزاری تر زور زحمت تلو کاته با آسانی روانه پالاوگه کنی تری عراق بکره چکه پیوسته بسدان تان کر کار بکره تو بو ام کاری گواست نویا بلام زور گرنگه لهمان که چون که لسر آستی عراقه و کرتینانی چی برتساو هیا لمشتقاتی نفتی وات بنزین و گازویل و نوتی سپیش بایا اما بشه چی گرنگ داده پوشی لم کرتینانا که استا هاورده دکره لدلوی عراق باش هچ کاتک باست لملفی نو دکره کاتک اوف دکی توشیه دید با عراق یعنی ام بابت ده تا بر باز بر پرسانی هرم ده چنه ترکیه مسرور برزانی چو ترکیه پیتوه که یعنی با چی با؟ با با که دواب که چه راضی به بعد دست پکنو به نرده اینه اوت یعنی با چی با؟ با با که راضی بین با مرجانی که ترکیه هیتی با چی شتیک با تصاوری ها؟ اوی بفرمی باز کرا لوتاری حکمتی هرمی کردستان که سردانکه سه هوی هی یکم شد پیروزبایی اردوغان به هوی دوباره حلب جاردنی به سروکی کماری ترکیه و روها باز کردن لپیوندیکانی هاو باش و روها
روداوەکانی هەنووکەی ڕەنگە ئەم خاڵە بە تاکید بابەتی نەوت باسکراوە بەڵام بەوردەکاری باس نەکرا. بەڵام زۆر گرنگە ئەم زیارەتەی سەرۆک حکومەت بۆ تورکیە وەک هاندانێکی سیاسیە بۆ ئەم گفتوگۆیە کە پێش ڕۆژێک سەرکەوتوو نەبوو و پێویستی بە جەولەی دیکەیە لە گفتوگۆ، بەڵام بەفەرمی هیچ لایەک لە پرێس کۆنفرانسێک باس نەکرا ئایا کۆ دەبنەوە یان کۆ نابنەوە و لە چ ڕێککەوتێک دەبی. بەڵام گرنگە ئێمە بزانین چونکە بابەتەکان زۆر ئالۆزن، بابەتی تەکنیکی، بابەتی کارگێری و دارایی وەرەوە یاسایی هەیە، بۆیە ئەستەمە بە یەک چاوپێککەوتن بە یەک جلسەی مفاوەزات حەلبیتەوە بە تاکید پێویستیان بە دانیشتنی ترە و گفتوگۆی ترە. بەڵام لە هەمان کاتە زۆر گرنگە لەلایەن ئاستێکی بەرز لە ئاستی عێراق و هەرێمی کوردستان بابڵێن هاندانێکی سیاسیە بی، گرین لایتێکی سیاسیە بی تاکو ئەم گفتوگۆیە بەرەو پێش بڕواتن. باش، پێت وایە کە یعنی بابەتی دەستپێکردنەوەی هەناردەی نەوتی هەرێم ئاسان بێت بەم نزیکانە دەست پێ بکاتەوە یان کات پێویستە لەبەردەم هەردوو لایە بۆەوەی کە گفتوگۆی زیاتر بکەن؟ بە پێی وتە بێژی وزارەتی نەوتی عێراق دەڵێت چەندین جار پەیوەندی کرایە و هەموو لە ڕازینە وەک پرینسیپ کە دووبارە هەناردەی نەوت دەست پێ بکاتەوە. بەڵام لە وردەکاری زۆر شتی ئالۆز هەیە. وەرەوە دەبێت بزانین ئێمە بەرژەوەندی هەر مابینی عێراق و تورکیە زۆرن. چوار مەلەفی سەرەکی هەیە مابینی عێراق و تورکیە. هەند یەکەمیانی بازرگانی، دووەمیانی نەوتە، سێمیان مەلەفی ئاوە و چوارەمیان مەلەفی ئاسایشە. ئەمە بۆیە مەسلحەتیانە ئەم مەلەفە چارەسەر بکەن چونکە بە شکلێکی ئیجابی دەبتە هەندەرێک بۆ چارەسەرکردنی مەلەفەکانی تر. و پێم باشە ئەمن عێراق کە گفتوگۆ لەگەڵ تورکیە دەکا ئەبێ بەراورد هەموو مەلەفەکان پێکەوە باس بکرێ، ڕەنگە مەلەفی ئەمنی و ئاسایش بەرەو تورکیە لە هەموو مەلەفانە گرنگتر بی وەیە زۆر گرنگە پێکەوە باس بکرێ، نەک تەنانەت هەر مەلەفێک بە شێوەی زیادیە. باشە، بەڵام لە کاتی چوونی مەسرور بارزانیش بۆ تورکیا میدیاکانی تورکیا بڵاویان کردەوە لەسەر دوو بابەت گفتوگۆی لەگەڵ ئەردۆغان کردووە، بابەتی نەوت دۆسێ ئەمنی. بەڵێ، ئەو بابەتانە گرنگە، بەڵام پلەی گرنگی بۆ هەر لایەک دەگۆڕێ. وەک باسم کرد ڕەنگە پلەی مەلەفی ئەمنی بەنسبەت تورکیە زۆر زۆر گرنگە و هەروە بەنسبەت هەرێمیشەوە ئەو سەقامگیری و ئارامی لە ناوچە سنووریەکان کە بەردەوام بردوومان دەکرێت بە لانی تەشکری تورکی، ئەمەش زۆر گرنگە ئارامی بپارێزێتەوەمان. بەڵام هیچ شتێک لەوانە نەبووتەوەی کە خۆشگوزەرانی بۆ وڵاتیان بێت. حکومەتی عراقی لە ماوەی ڕابردوو لە دوومانجی ڕابردوو هەندەی پێویست پارەی ناردووە بۆ هەرێم کە ناتوانێت موچەکە دابشکات. مانجێک موچەیە مانگە دواکەوتو. مەبەستم لەوەیە هەموو ئەو هاوکاری و هەمانجیانی کە لەگەڵ تورکیان کراوە بوو ئەوە بووە کە بەحسابی بەرپرسان بۆ بۆ کە جۆرێک لە ئارامیە بێ، بەڵام خۆ ئارامی و ژیانی هاوڵاتی ئاسایی نەبووە، قورستر بووە. ناتوان موچە بن حکومڕانی لە هەرێم، پارە لە بەغداوە دێ ناتوان موچە بن، خۆیان نەوتیان فرۆش، ناتوان ژیانی خەڵک چاک بکەن. ینی ئەمە ڕخنەیەکی جدی وڵاتی، ینی کەس نازانێت ئەمانە خەریکی چین بەڕاستی. لە سای بودجە بڕگەیەک ئەڵێ یەکلاکردنەوەی کام هەموو ئەو استحقاقی دارایی نێوانی هەرێم و بەغا، ئەگەر حسابی کەینەوە بە وتەبێژی بەوتەی چەندین بەرپرسی دارایی حکومەتی عێراق قەرزار دەبیت کە ئەو پارەی هەنارد کە هەناردەکرایە ساڵەکانی ڕابردوو زۆر زۆر کەمترە لە استحقاقات و هەندێک جار پارە پارەیە بە شێوەی سرفە درایە بۆ یەکەمترە لە استحقاقات. هەتا لەو یاسای ئەو ساڵەشەوە گە حسابی کەین ئەم ڕێژەی کە دانراوە بۆ هەرێم 12.6 ئەوە زۆر کەمترە لە استحقاق چونکە لەسەر ئەساسی هەژمارکردنی دانیشتوانی هەرێم نیە، بەڵکو کەمتریشە. و دواتر لە پەیوەڕۆکردنیش هەندێک لە بورگەکان بەشێکی زۆر قەتع دەکرێت بەناو نەفەقاتی سیادی، بۆیە ئەوی کە دەمینێتەوە بۆ هەرێم ڕەنگە کەمتر. باشە، تۆ دەزانی کە لە نێو بودجەکە پشتی هەرێم دیاری کراوە و ڕێژووی هەناردەی نەوتی هەرێم کە 400,000 بەرمیلە دیاری کراوە. ئەگەر بەم ڕێکاری ئێستا بێ کە هێشتا هەرێم ناتوانێت نەوتەکەی هەناردە بکات، چۆن مامەڵی لەگەڵەکرێ؟ چۆن ئەتوانرێت پشتی هەرێم بدات حکومەتی عراقی لە کاتێکدا تۆ دەزانیت ینی بەشی زۆریدا ئەو پارانی کە کۆ دەکرێتەوە لە حکومەتی عراقی و پەیوەندیدارە بە فرۆشتنی نەوتەوە؟ ئەم بابەتە چۆنە گەر ئەمە زیاتر ڕوونکەیتەوە؟
است حکومت هرم سرزم التزاماتی یاسایی و دستیر خوی تواو کردوا و آماده بو هنرده کردن بلاموک باسم کرد سرسکرنی ام کشانه است راستخو نوان حکومت عراق و حکومت ترکیه بایا است ارچی دبلوماسی رول بیر رولی خوی ببینی رنگلانی ام تیم تکنیچی کن نتوانن بشیو چی باش سردم ام گفتگوانا اداره کن امن للای خمو تسو قاعده کم زو گرنگا وزارتی دروی عراق و لانی سیاسی کان لسر آسی برز رولی خویم بجیرن تاکو بتوانن بزوترین کات ام هدر دانه سامانی گشتی عراق و بوستینن بکوک واس باس من کرد اما استا مسئولیتی تواوی وزارتی نوتی عراقی و حکمت عراقیه چو که هرم آمده و کمپانی کانش آمدنا بو هنردکی نوت بلام اب تفاصيل تكبر دكاري تكنيكيا ابي عراق سارة سري بكرا ببي اوري كوتنوي مانجي نيساني رابردو واجوكرا نيوان هردو حكمت باشا لا غري دس بيكد نوي نوتي يعني اون بو گرنگا كاب چون يعني هاولاتي تيب گيني يعني بابتي فروشنوي نوت دس بيكد نوي فروشنوي نوت كاريگري لسر جياني آساي هاولاتي اندبه تو د زانی کې سیمه روزانه په حکمي کارکمن او کروشنامه نسل میډیا کاران د زانی کې تر دې جولای بازار زور کمی کړو برای کمن یکم ناتوان متشدا بش کنه دعا کو تو جګل وش کا پروژه کان به شي کی وستاوه ام بابته تا چن کاریګر لسرجانی اولاتیه به د سپیک نوې فروشتنی نو د بابتی شتي حرم لنی او بودجه عراقي ام بابته نه کاریګری لسر جولای بازار او جانی اولاتی د به د ګرب چته بواری جبه ذکر نه و ورانکاری روایت بله بر وقت زن راو یاسای بودی عراق پس چی همو پارزگا کنو هره مکانش هیا بلام او بشه چی مصاریفی تشغیلیه بس چی و برهنانه او برهنانه بی بشه و چی زیواز بشه وی پروژه تقدیم کری تاکو پس چی ریم زام کری اوی تر که بازده کری خوی 16 تریلیونه اوی که طبعا او روژه که بلاو دکری توا یاسای بودی گواری وقای عراقی او کاتی استحقاق هرم ابه همو منجه 1.3 تریلیون بگاته او کاتی اگر بسیو چی مضبوط بیت هرم و هیچ که شی موچه نامینه البرام بشی و برهنان او بشیو چی زیاواز بشیوی پروژه تقدیم کرتن برام لسر آستی عراقی شوا او برو پاری ترخان کراو بو و برهنان زور زور کما بریتیه لسطا بیستفینزی سرزم بوزه کامش برای چی کما با دست پیکردنی پروژه زیادی ها باید اعتبار دکره زیادتر لسر و برهنانی داره چی چی نو خو یا تایبه چی داره چی بلام اوی که لحکمت او دیتا و لسر آستی عراقش و با هرمیش او کما چکر رجیه که لسطا بیستپینز تیپر نبی بلام بتاکید اگر دست پیکرد جوله چی باش دخات نو بازارکانی هرم و عراق شوا باشه دکتور با حکمی و کشار زای بواری نوتی اگر برکی دیاری کرا لو نو تی هریم یتی تایبت بکریت با پرکردنوی پیداویستکانی نو خو هریم قازانجی زیات نه کات دبروی که او نو تی سپی بنزین اگر نو خو بی فروشه تا رنگ زیات قازان چکالوی که بدرو بی فروشه چکه و سر رگی ری دی جیراو و بس لوی که هم د توانه نرخی بنزین بونم له بازار کان نو خو کم تر کاتو دا بزنید هم در توانه سودمندی زیادتر به لوی که هشتر دی فروش با دره و استا نه توانه نو بفروشید اگر ها تو نتوان را هنردکرین نو بکره توا ام برا 400 هزار برمیلا زور زور توا زیادتر لطوانه ای پالگوکان ایرم بایا رنگ به 200 هزار احتمال اگر حساباتش بو بکن 200 هزار بقدر طاقه همو پالگوکانه و برای چی زیاد دمینه دکره لپلاوگ کانی تیر عراق پلاوتنی بایی بکرتن بلا مهم دزانین تا استا پلاوگی گوره نما و عراق گروترین پلاوگا نزیک لسروی عراق باکور عراق پلاوگی بیجیه مالام چن ساله که لکار کوتوا عراق استا خوی لو ماوی بیس ساله تنها یک پلاوگی دو پلاوگی گوره هی استا لحرمانیه بزرنگ او رژی که دو بازی دید نتوانید بله همو حسابی کن بله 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 فرمو دتوانی تا بری 200 هزار استفاده لبکه بله هم اوش زور زور گرنگه از که اوکاتی به تواوی توانای خوی کرده که بله هم 200 هزار که تر درفته چی زور نیه لپلاوگ کانی تری عراق کار بکره استا
وەک باسمان کرد تەنها لە 20 ساڵ یەک پاڵەوگە کرا لە کەربەلا پێویستی بە دوو پاڵەوگەی تر هەیە باش بەڵام ئێستا تۆ دەزانی بەنزینی ناوخۆ زۆرینەی بەنزخانەکان کە ئەهلین یانی وا لە کەرتی تایبەتە لە دەرەوە بەنزین دێنن ئەو کاتە تۆ دەتوانی سوودێکی زیاتر بۆ هاوڵاتی دابین بکەیت لەوەی کە هاوڵاتی بە نرخی 450 دینار بەنزین بکڕێ وەک ئەوەی کە لە شارەکانی تری عێراق هەیە لانی کەم سوودی بۆ هاوڵاتی دەبێت کە نرخەکەی دادەبەزێنی ئەگەر ئیتفاقش تەواو بکرێ لەسەر مەسەلەی پاڵاوتن نەوت نێوان هەرێم و بەغا ئەو کاتەی دەرفەتێکی باش هەیە ئەم نەوتە و بەنزینەکە هەموو تەسعیر کرێ بە هەمان نرخەکانی بەغا و ئەگەر زیاتریش تەکلیفی کرد بە هاوشێوەی هەموو عێراق ئەم فەرقە ئەبێت دەعمەکی حکومی هەبیتن چونکە ئێمە دەزانین کارەبایە نەوتە سوتەمەنیە لەسەر ئاستی عێراق ئەوەی کە دەفرۆشرێ لە زۆر حاڵەت کەمترە لە تێچووی خۆی بۆی ئەو کاتەی بە هەمان شێوە هەموو عێراق ئەو نەوتە بەنزینە لەسەر ئەستۆی عێراقەوە تەسعیر بکرێ و بە هەمان سعرەکەوە ئەو کاتەی دەبتە بە سوود بۆ هەموو عێراقیان لە هەرێمی کوردستانەوە بە هاوشێوەی ناوەڕاست و خواری و عێراقشەوە باشە وەک سپۆڕێک ئەگەر لەگەڵ سەرۆکی حکومەت یان کەسێکی باڵا لە حکومەتی هەرێم یان لە بەرپرسانی هەرێم ئێستا قسەیان بۆ بکەی ڕاوێژیان بۆ بکەی چیان پێڵێ ڕازی بن بەو ڕێککەوتنانی کە هەیە لەگەڵ بەغدا کردوویانە بۆی کە دۆخی دارایی هاوڵاتیان و خەڵکیش باش بێ یان چیان پێڵی لەسەر ئەوەی کە هەیە ئەوەی کە واژوو کرا نێوان هەردوو حکومەت مانجی نیسان لەسەر ئەعتیمادی کە لەسەر ئیتفاقێکی سیاسی پێشتر کرا لەسەر ئەو ساسەی ئەم حکومەتە دامەزرا ئەگەر ئەوە جێبەجێ بکرێ هەر لە ئیتفاقەکە هاتیە دەبتە بناغەیەک بۆ یاسای نەوت و گازی عێراقەوە ئەو یاسایە جێداخە تا ئێستا 20 ساڵە نەتوانرا ئەو یاسا یعنی قرار بکرێ کەسی عێراق خۆی وڵاتێکی گەورەیە و گرنگە لە بەرهێنان نەوت بەڵام وەک باس کرا ئێستا ئەگەر ئەو نەوتە دەربچی ڕەنگە زۆربەی ئەو کلێنانە ئەو بۆشاییە یاسایە نێوان هەرێم و بەغا پڕ دەکرێتەوە ئەو کاتەی ئەرچی هەردوو لە بەتاوایی دیار دەکرێ و هیچ ڕێگە نادا لە ئایندا کێشە بکرێ بەڵکو کێشە کۆنەکانیش چارەسەر دەکرێ بەم یاسە ئەگەر بە شێوەیەکی دەستوری بە شێوەیەکی عادیلانە دەربچێ و ڕەچاوی واقعی پیشسازی نەوت و بەرژەوەندی هەموو پارێزگەکان و هەرێمەکانی عێراق بکاتن بەڵێ دکتۆر گۆڤەند شێروانی شارەزای بواری نەوت سپاس بۆ تۆ کە لە هەولێرەوە لەگەڵمان بوو زۆر بەخێر بێ سپاس بۆی بەڕێز